هەشت میلیۆن و 500 هزار مەتر سێجا ئاو دەگرێت و بارانێکی زۆر باریوە و دیارە ئۆتۆمبیلێکی دیکەی بەرزە دەیەوێت لە ئاوەکە بپەڕێتەوە. ئەمەش مەترسی هەیە ئۆتۆمبیلەکە بکوژێتەوە. بەرپرسانی ئیداری ناوچەکە داوا لە شفێران دەکەن بە هیچ شێوەیەک بەم ڕێگایە هاتچۆ نەکەن. زۆر مەترسیدارە و دوێنێش چەندین ئۆتۆمبیلی دیکە بەم شێوەیە کوژاوەتەوە و دواتر لەلایەن دانیشتوانی ناوچەکەەوە ڕزگار کراون و حاکم تارق قایمقامی قەزای کۆی بە ئێمەی ڕاگەیاند دەتوانن ڕێگای بەدیل بەکاربێندرێ لە نێوان هەولێر بۆ سلێمانی. ڕێگای هەولێر کوێ و ڕێگای هیران نازەنین دەتوانرێ بەکاربێندرێ. دیارە ئۆتۆمبیلە بە سەلامەتی پەڕیەوە، بەڵام مەترسی لەسەر ژیانی هەبوو و لە دوێنێەوە چەندین ئۆتۆمبیلی هاوشێوە کوژاوەتەوە و دانیشتوانی ناوچەکە ڕزگاریان کردوون. ئەوەی من لێرەما